پێویست ناکا من بڵێم چ مۆبایلێکە، خۆتان دەبێت هەر بە پاکەتەکەوە بیزانن، لە دیزاینەکەوە دیارە کەوا مۆبایلێکی gaming ە. ROG Phone 6، ئەو مۆبایلە ڕوونمایەکەی 165 هێرتزە، بەرزترین ئاستە و هەروەها باتریەکی زەبەلاحی 6000 میلی ئەمپێری و کامێرایەکی 50 مێگاپێکسڵی. بزانین ئاخۆ ئەم مۆبایلە چۆنە بۆ game و تاقیکردنەوەی کامێرە و هەموو شتەکانی پێ دەکەین و لەگەڵماندا بن تا کۆتایی بینەر بن و لە سەرەتاشدا intro بین و دواتر لە پاکە دەرهێنانی مۆبایلەکە. بەڵام یەک شت دەمەوێت ئاماژەی پێ بدەم، ئەویش بریتییە لە Flagship Store لە شاری سلێمانی کە هەستاون بە دابینکردنی ئەم بەرهەمە بۆمان و پێدانی و ڤیدیۆکردن لەسەری، لێرەوە سوپاسیان دەکەین و هەروەها لە کۆتایشدا نرخەکەی باس دەکەین و داشکانێکی تایبەتیشمان بۆ ئێوە هەیە، بینەر بن لەگەڵماندا بن. لە پاکە دەرهێنانی ROG Phone ی 6، هەر لە سەرەتادا لۆگۆی بڕاندی ROG لەسەرەوە دەبینین و هەروەها لە خوار نووسراوە ROG Phone ی 6 10 Set Gaming. دەمەوێت سەرنج بۆ شتێک ڕاکشم، لە بەشی سەرەوە بە بچووکی نووسراوە For those who dare، بۆ ئەوانەی کەوا دەیانەوێت بەرەنگاری بکەن. لە لا تەنیشتەوە نووسراوە ROG و لە لایەکەی تریشەوە نووسراوە ROG Phone. با پاکەتی مۆبایلەکە بکەینەوە بزانین چی لە خۆی دەگرێت. لە بەشی سەرەوەدا ئەم box ەمان هەیە، هەر لەگەر هێنان دەرەوەی box ەکەمان ئەم کارتە لە خۆی دەگرێت. ئەم کارتە تایبەتە بە join کردنی ئەو event انە یاخود ئەو tournament انە کە دەکرێت بۆ ئەو کەسێک کەوا بەکارهێنەری مۆبایلی ROG Phone ە، زیاتر لە دەرەوەی وڵات بەکاربێت، بۆ ئێرە سوودێکی وایە لە وڵاتی ئێمە. مۆبایلەکەمان لە خۆ دەگرێت کە ئەو ڕەنگەی لای ئێمە بەردەستە ڕەنگی ڕەشە و دواتریش باسی دیزانی مۆبایلەکە و تایبەتمەندیەکانی دەکەین و هەروەها چ panel ێکی RGB ش لە بەشی دوا لە خۆی دەگرێت. لەم بەشەشدا لە کۆتا بەشی پاکەتەکەماندا کە لەسەری بارگای کەرەوە لە خۆی دەگرێت کە لەسەری نووسراوە ROG ئەگەر دەرچێت لە ڤیدیۆکەدا، و هەروەها لەم دیوەشیدا لۆگۆی کۆمپانیاکە هەیە و هەروەها دواتریش کێبڵێکی بارگای کەرەوە لە خۆی دەگرێت کە هەردووک سەری لە جۆری Type C و دواتریش باس دەکەین. بەڵام ئەم جێگای باسە کێبڵەکەمان بە جۆرە مادەیەکی وەک قوماش گەورە دراوە کە ئەمەش باشترە بۆ بەرگەگرتن و ڕاکێشان و پچڕان. cover ێکی پاراستنی مۆبایلەکە بەردەستە لە هەروەها لەگەڵ ڕێبەری بەکارێنە. سەرنجتان بۆ دیزانی cover ەکەش ڕادەکێشم. cover ەکە لە شێوازێکی توندە، واتە cover ێکی پلاستیکی یاخود چۆن بڵێ دروستکراوی نایلۆنی نەرم نییە، مادەیەکی وەک لە fiber glass بچێت، مادەیەکی تۆزێک نیمچە ڕەقە و پتەوە، وەک دیارە ناچەمێتەوە لە دەستمدا. سڵاوتان لێبێت، سێ مامەتان لەگەڵدایە تێک پڵەسۆ. خۆم بە خۆشحاڵ لە ڤیدیۆی داهاتمەوە خزمەت ئێوەی ئازیز. دەمێت لە ڤیدیۆم ڕەوادا باس لە ROG Phone ی 6 بکەین و لە سەرتاشدا لە دیزانی ئەم بەرهەمەوە دەست پێ دەکەم. دەمێت لە بەشی پێشەوە دەست پێ بکەم. لە بەشی پێشەوەدا ڕوونمایەکی زەبەلاحمان هەیە، تەنها لە بەشی سەرەوە پارچەیەکی بچووک ڕەشاییمان هەیە و هەروەها کامێرەی سێڵفی تێدا جێگیر کراوە کە ڕوومایەکە زۆر نەکوشت و ڕوومایەکی گەورەیە. هەروەها لە لای ڕاستی مۆبایلەکەدا دوگمەی هەڵکردنی مۆبایلەکە یاخود power بەردەستە، هەروەها دوگمەی زیادکردن و کەمکردنی دەنگەکان، کۆنترۆڵکردنی دەنگ بەردەستە و mic ێکیش. هەروەها بینە سەر بەشی خوارەوە، لە بەشی خوارەوەدا جیاوازتر لە مۆبایلەکانی تر دەرچەی بارگای کەرەوە لە خۆی دەگرێت، بەڵام لە سەنتەر نا، بەڵکو تۆزێک لە لای چەپەوەیە. هەروەها دەرچەی headphone jack 3.5 ملیمی jack لە لای ڕاستەوەی و هەروەها mic ێکی تریش لە لای چەپی مۆبایلەکەدا دەرچەی سیمکارتەکان لە خۆی دەگرێت. جگە لەمەش دەرچەیەکی بارگای بوونەوەی تر لە خۆی دەگرێت. دەتوانێت پرسن دوو دەرچەی بارگای بوونەوە چۆن دەبێت؟ بەڵێ، لەم مۆبایلەدا لە دوو لاوە دەتوانیت بارگای بکەیتەوە، بەڵام لای چەپیان بۆ ئەوەیە کاتێک تۆ پانکەی سارکەرەوەی تایبەت بە کۆمپانیای ROG Phone بەکارێنە تاقیکەیتەوە، کاتی ئاساش توانین پێی بارگای بکەیتەوە کاتی دەرچەی خوارەوەت لە کارکەوت یاخود تێکچوو. و لە بەشی سەرۆشدا mic ێک لە خۆی دەگرێت و سادەیە. دوو بڵنگۆش لە خۆی دەگرێت، بڵنگۆکان هەر لە ناو ڕوونمایەکاندەن، لە بەشی سەرەوەی ڕوونمایەکە و بەشی خوار و ڕوونمایەکە لە دیزاینێکی تەواو جوان، واتە زۆر بێوەی هەستی پێ بکەیت دوو بڵنگۆ لە خۆی دەگرێت. بینە سەر بەشی دوای موبایلەکەمان، کامێرایەکی هەڕەشێنێکی کامێرا لە خۆی دەگرێت، دیزاینێکی تەواو جیاواز وەک دەیبینن. دیزاینەکەی لای سەرەوەی تەختە و لای خوارەوەشی بەرەو ناوەوە دێتەوە، شتێکی جوانە. وەروە کامێرە سەرەکیەکەمان کە 50 مێگا پێکسڵە بە ڕەنگێکی پەمەیی دەورە دراوە، وەروە دوو کامێرایەکەی تر بە شتێک دەورەندران و لەسەریشی نووسراوە 8K Ultra HD، کەمەش مەبەست لێی تۆمارکردنی ڤیدیۆ بە quality 8K. و لە بەشی ناوەڕاست موبایلەکەشەوە خەتێک بەرەو سەرەوە دەچێت بە لاری، لەسەر نووسراوە ROG Phone ی 6 For those who dare، بۆ ئەوانەی کەوا دەیانەوێت بەرەنگاری بکەن. لە پاکەت هەڵپرسن، لە کاتی هەڵپرسنی پاکەتشدا ئاماژەمان بەوەدا و لێرەش نووسراوە Dare to Play، هەر تێیدا بەس لە بەرەنگاری و یعنی ئەو بۆ کەسانەیە کەوا دەیانەوێت ئاستێکی بەرزی یاریکردنیان هەبێت. و لێرەش ئەم پارچەیەمان هەیە کەوا ڕەنگی RGB ە، دواتر کە گەڕاینەوە ماڵەوە تاقی دەکەینەوە لە شەودا زیاتر دەردەکەوێت و نووسراوە 10 Set Game و لۆگۆی کۆمپانیایەکەش. دیزاینەکەی لە بەشی دوادا دیزاینێکی جوانی هەیە، تا ڕادەیەک وەک ئەوە وایە چۆن بڵێ. لە پشتیەوە دیزانێکە بێت بە شوشە جێگیر کرابێت یان پشتی مۆبایلەکە کراوە بێت و تەنها بە شوشەیەک دانرێت و ناوەت لێ دیار بێت، کەمە شتێکی جوانە. دەمەوێت لە سەرەتادا باس لە ڕوونمای ئەم بەرهەمە بکەم. لە ڕوونماوە قەبارە ڕوونمایەکەمان 6.78 ئینجە لە جۆری AMOLED ە کە لەلایەن کۆمپانیای سامسۆنگەوە دروست کراوە و هەروەها تێکرای نوێبوونەوەی 165 هێرتز لە خۆی دەگرێت بە وەڵامدانەوەی سەری پەنجەی 720 هێرتز و هەروەها ڕوونی ئەم ڕوونمایەشمان Full HD Plus ە. کۆمەڵێک تایبەتمەندی تر لە خۆی دەگرێت، لەوانەش بریتیە لە بەرزترین ئاستی ڕووناکی لەبەر هەتاو یاخود بڵێن بەرزترین ئاستی ڕۆشنایی 1200 nits و هەروەها تایبەتمەندیەکانی HDR10 Plus و سەروو 1 ملیار ڕەنگ و هەروەها تایبەتمەندی DCI-P3 و چەندی تایبەتمەندی تریش کە لە ڕێگەی دۆخە gaming ەکەوە یاخۆ کە لە ڕێگەی software ەوە بۆی دابین کرا دۆخی gaming دا بەکاردێنرێ لە خۆی دەگرێت کە دواتر لە تاقیکردنەوەی gaming دا باسی دەکەین. و دەمەوێت من لێرەوە ڕاستەخۆ باسی chipset ی ئەم مۆبایلەش بکەم. لە ڕووی processor یشەوە بەکاربەری processor ی Snapdragon ی 8 Gen 1 Plus ە کە نوێترین جۆری Snapdragon ە و هەروەها لە ئاستیشدا لە ئێستادا باشترین ئاستە بۆ گەی یعنی ئەم processor ە لە بەرزترین ئاستدا لەسەر مۆبایلانی کە جێگیر کراوە لە مۆبایلدا بەرزترین ئاستی هەیە بە پێی ئەو خاڵانەی کە پێی دراوە لە پێگەکاندا و بیرگەکانی RAM ی 8 و 12 و 16 و هەروەها بیرگەکانی 128 و 256 و 512 لە خۆی دەگرێت کە RAM ەکەمان لە جۆری LPDDR5 و هەروەها بیرگەکەشمان جۆری UFS 3.1. شلێکی ساردکەرەوە، ئەمە یەکێکە لە باسە گرنگەکان کە لە مۆبایلدا بەردەست بێت. لە مۆبایلدا شلێکی ساردکەرەوە لە خۆی دەگرێت کەوا شلەیەکە زۆر زۆر بەهێزە. چۆن زۆر بەهێزە؟ بەوتەی کۆمپانیا دەتوانێت تاوەکو یەک کاژمێر ئەم مۆبایلە بە ساردی بێڵێتەوە، کە ئەمەش یەکێکە لە شتە باشەکان. لە زۆربەی بڕاندەکانی تردا تەقریبەن تا نیو کاژمێر دەتوانین بە ساردی یاری پێ بکەین یاخود تا 45 خولەک، بەڵام بەوتەی خودی کۆمپانیاکە تاوەکو یەک کاژمێر ئەم ساردکەرەوە ئەم شلە ساردکەرەوەی لێ ناگەڕێ مۆبایلەکە گەرم بێت و پێویست بکات تۆ پانکەی سارکەر و یاخود هەر شتێکی تر بەکار بهێنیت کە ئەمە شتێکی باشە. دواترش تاقی دەکەین و بزانین ئاخۆ وایە یاخود وانە. و دەمەوێت لێرە باس لە شتێکی تریش بکەم کە لە مۆبایلدا بەردەستە لە ڕووی ساردکردنەوەشەوە، جگە لە ڕووی ساردکردنەوە کە تۆ شلەی ساردکەرەوە لە خۆی دەگرێت، ئەگەر بێت و پانکەی ساردکەرەوە بەکار بێنیت، پانکەی ساردکەرەوە کە هی کۆمپانیاکە خودی خۆی لەو کاتدا چۆن بڵێت شەش شانی هەستیارت بۆ زیاد دەبێت. خۆی لە مۆبایلەکەدا دوو شانی هەستیار لە خۆی دەگرێت لەم سەر و لەم سەردا. لەم مۆبایلەدا چ لە خۆی دەگرێت؟ ئەگەر هاتوو پانکەی ساردکەرەوە بەکار بێنین دەبێتە شەش شان، بەڵام ئێمە پانکە ساردکەرەوەکەمان لانێ تەنها دەمەوێت بە ئاماژەکردن پێ بدەم، دەنا خۆی دوو شانی هەستیار لە خۆی دەگرێت لەم سەر و لەو سەر لە لای دەستە ڕاستی مۆبایلەکە بەم شێوەیە. ئەمە ئەو شتانە بوون کەوا باس کران. ئەو با بێینە سەر باسی کامێراکان و بزانین چ کامێرایەک لە خۆی دەگرێت. دەمەوێت لە سەرەتادا لە کامێراکانی دواوە دەست پێ بکەم و کامێرای سەرەکیمان 50 megapixel ە و هەروەها لە بەشی دواوەدا بە ڕەنگێکی نیمچە پەمەیی دەورە دراوە کە هەستەوەری کۆمپانیای سۆنی و IMX 766 وەروە کامێرە دووەمان 13 megapixel ە جۆری گۆشە فراوان و کامێرەی سێمیشمان 5 megapixel ە لە جۆری macro یە تایبەتە بە گرتنی وێنەی تەنیور. ئینجا دێمە سەر باسی کامێرە سێڵفیەکەمان کە لەم بەشەی سەرەوە لە خۆی دەگرێت. کامێرە سێڵفیەکەمان قەبارەکەی 12 megapixel ە. دەمەوێت تاقیکردنەوەکی لێرە پێ ئەنجام بدەم، وێنەیەکی پێ بگرم. هەر لەگەڵ گرتنی وێنەکە کاتێک سەیری وێنەکە دەکەمەوە وردەکاری زۆر باش تێدا، چ لە تاڵەکانی ڕوش و سمێڵم وردەکاریی زۆر باش بەدی دەکەی و هەروەها ڕەنگەکەشی تەبیعی خۆیەتی، background ی دواوەشم جوانە. و دەربارەی ڤیدیۆ تۆمارکردنیش بە کامێرای سێڵفی بە quality 4K 30 FPS وەک ئەم ڤیدیۆی کەوا ئێستا ئێوە دەیبینن، ئەمەمان لە کاتی مۆنتاژدا دوا ڕێکخراوە. ئەمە ڤیدیۆیە کە بە مۆبایلەکە record کراوە، ئەمەشیان ئەو ڤیدیۆیەکەوە بە کامێرا record کراوە. quality ڤیدیۆیەکە زۆر باشە بە quality 4K 30 FPS، حەز بە تۆزێک لەرزین دەکەی بەڵام بەم شێوەیە نییە. ڕەنگەکان زۆر تەبیعی و جوانە. وەگە بینە سەر باسی کامێراکانی دواوەش، کامێرای سێڵفی وەک گوتم دەتوانێت بە بەرزترین quality کەوا 4K 30 FPS ڤیدیۆ تۆمارکات، بەڵام کامێرای دواوەمان دەتوانێت بە بژاردەی 8K 24 FPS ڤیدیۆ تۆمارکات. هەر لە بەشی دواوەشدا نووسراوە 8K Ultra HD. ئیتر دەتوانێت بە quality 8K 24 frame ڤیدیۆ تۆمار کات و هەروەها کە دەتوانێت بە بژاردەی 4K 120 FPS ڤیدیۆ تۆمار کات. کەم دەتوانێت بۆ slow motion 120 FPS سوودی لێ بگرێت، هەمیش بۆ کاری ئاسایی بە 4K 60 FPS دەتوانێت ڤیدیۆی پێ تۆمار کەیت و کامێراکەی باشە. و چەند وێنەیەکی تاقی دەکەینەوە لێرەدا دەیگرین بە کامێرای دواوە. هەر دەمەوێت لێرەوە بە گۆشە فراوانەکەوە و چەند وێنەیەک بگرم. ئاستەکانی کامێرای دواوەی ئەم مۆبایلە بۆ گرتنی وێنەیەکی ئاسایی بە quality ئاسایی ئاستێکی باشێ، هەرچەندە کاتەکەی تاریکەوە تا ڕەنگێکی تەواو تێر نابەخشێت بە سەوزی بە گیاکان، بەڵام دەتوان بڵێم کامێرایەکەی باشە بۆ وێنەیەکی ئاسایی کە وێنەی درەخت یاخود هەر شتێکی تر بێت. و ئێستاش وێنەیەکی پۆترێتی پێ تاقی دەکەین و خۆتان ببن و بڕیار بدەن بزانن ئایا ئاستەکەی چۆنە. وێنەی پۆترێتمان پێگرت و هەروە وێنەی ئاسایشمان پێگرت. دەتوانم بڵێم مۆبایلەکە ڕەنگەکانی زۆر سروشتین و ئاسایی خۆیەتی. ڕەنگی ئەم ژیانێکەوە بینیتان وەگوتم کاتەکەی ئێوارێ و ئێستا کاژمێر 6:45 خولەکە و تۆزێکی ماوە بۆ بانگی مەغریب، بۆیە وێنەکان تۆزێک جیاکە ڕەنگەکەی تەواو سەوزن بۆی ئەوەی کەشەکە تاریکە نا کامێرا خۆی ئاستەکەی سروشتێ و لە وێنەکەی خۆمیشدا وەک بینیتان بۆی ئەوەی کەوا شەوقی خۆر لەم لاوە لە منی داوە تا ڕادەیەک زەرد بوومە، ئەمەش کاریگەری شەوقی خۆرە گینا تا ڕادەیەک سروشتە و ئەم وێنەی کە دەشیبینن ئەمە شەوق خۆر ێستەنی وێنەکە ڕەنگ و quality ەکەی باشە و ناتوان بڵێم باشترین کامیرە خۆی مۆبایلەکە gaming ە، بەڵام quality وێنەکە ئاستێکی باشی هەیە و ڕەنگەکان تەواو سروشتین و ئەمەش وێنەی پۆترێت بوو، هەروە وێنەی ماکرۆشتان بینی و ڤیدیۆشتان بینی کە مۆبایل تۆمار کرابێت بە کامێرەی سێلفی، وێنەی کامێرە سێلفی بوو. هەمان شتێک بوو لەسەر کامێرە و خۆتان بڕیاردەن ئایا ئاستەکەتان بەدڵە یاخود نا. ئەوەی بمێنێتەوە باس بکەین باتری ئەم مۆبایلە. باتری ئەم مۆبایلە قەبارەکەی 6000 ملی ئەمپێرە و دوو باتری لەخۆی دەگرێت، هەر یەکێکیان 3000 بە 3000 جێگیر کراوە و هەروەها بارگاویکەرەوەیەک 65 واتی لەخۆی دەگرێت لەناو پاکەتی مۆبایلەکەدا دانراوە لەگەڵی. ئەم بارگاویکەرەوەیە دەتوانێت بە ماوەی 42 خولەک بە تەواوەتی بارگاوی بکاتەوە، ئەمەش زۆر خێرایە و بیریشمان نەچێت لەناو مۆبایلەکە gaming ەکاندا ئەمە بەرزترین ڕێژەی پاتری تاوەکو ئێستا هەبێت. لە مۆبایلی ئاسایشدا 6000 ڕێژەیەکی زۆر زۆرە، بەڵام لە مۆبایلی gaming دا بەرزترین ئاستە. و دەمەوێت لێرە باسی شتێکیش بکەم، بڵندگۆکانن کەوا دوو بڵندگۆ لە خۆی دەگرێت و لە جۆری stereo ن، پشتگیری لە تایبەتمەندی Dolby Atmos دەکەن. هەر لە دێر زەمانەوە ROG Phone بۆ بەناوبانگە بڵندگۆکانی زۆر باش و بەهێزن و دواتریش تاقیکەکەینەوە، بەڵام من دڵنیام کەوا ROG لە بڵندگۆکاندا من شەرمەزار ناکە و بڵندگۆی زۆر بەهێز لە خۆی دەگرێت. تاکە شتێک کە بمەوێت لێرە باس بکەم و ئاماژەی پێ بم بریتیە لە ڕووکار یاخود وەگەرخەری ئەم مۆبایلە. دەمەوێت سەرنجتان بۆ ئەم تایبەتمەندی ڕاکێشم. واروا لە مۆبایلەکانی ROG Phone دا دوو جۆرمان هەیە، global و جۆری چینی. ئەم مۆبایلێک کەوا لای ئێمەدا لە جۆرە چینیەکەیە کەوا نوێترین version ی ئەندرۆید کەوا ئەندرۆید 12 لەسەری جێگیر کراوە و هەروە ڕووکاری تایبەت بە ڕۆژیشی لەسەرە. سڵاوتان لێبێت دووبارە. ئەمڕۆ لە ڕۆژی دووەمی ڤیدیۆی ROG Phone ی شەش داین کەوا من دوێنێ زۆربەی تایبەتمەندیەکانم باس کرد و هیچم نەهێشتەوە. ئەوەی کەوا ماوەتەوە ئەمڕۆ بیڵێم چەند شتێکە کە دەمەوێت ئاماژەی پێ بدەم. یەکەم شت من دەمەوێت لێرەوە دەست پێ بکەم بریتیە لە باتریەکەی. باتریەکەی قەبارەکەی 6000 ملی ئەمپێرە. ئەوەندەی کەوا من تاقیم کردەوە تا ڕادەیەک لێی بێزار دەبێت. چۆن لێی بێزار دەبێت؟ بەو واتایەی یەک جار بارگاویت کردەوە تاوە بەش یەک ڕۆژ دەکات، یعنی هەر چاوەڕێم بووم کەم بێت کەم بێت کەم بێت تا بارگای کەمە بزانم ئایا ئەم قسەی کۆمپانیا ڕاستە کە بەم ماوەیە پڕ دەبێت، هەر تەواو نەدەبوو بە هیچ. باتریەکەی زۆر زۆر بێزە، توان بڵێم بەهێزترینە بۆ باتری. و هەروە لە ڕووی بارگاوی بوونەوەشەوە کۆمپانیا ئاماژەی بۆ دا بە ماوەی 42 خولەک بارگای دەبێتەوە. بزەبتیش من تاقیم کردوەوە ڕێک بەو ڕێژەیە بە دەقیقی بارگای بوو، بۆی ئەوەی کێبڵەکەی هەردووک سەری Type C و ئەمەش بە خێرایی بارگای دەکاتەوە. ئەمە و دووەم کەوا لەسەر باتری ویستم باس بکەم، بەڵام دەمەوێت شتێک لێرە ئاماژە پێ بدەم. لە کاتی بارگای بوونەدا بە تەکنۆلۆژیا hyper charge ە، بۆیە تۆزە گەرم دەبێت، بەڵام دوای پڕبوونی کە گەشتە ڕێژەی 100% ئۆتۆماتیکەن دوای چەند خولەکێک واتە دوای 4 بۆ 5 خولەک مۆبایلەکە سارد دەبێتەوە. ئەمە پێویست بوو باسی کەم. دووەم شت کە بمەوێت باسی کەم بریتیە لە پەنجەمۆری مۆبایلەکە. پەنجەمۆری مۆبایلەکە لە ژێر ڕوونمادایە. ئەوەندەی کەوا من تاقیم کردەوە پەنجەمۆرەکە زۆر باشە بۆ ناسینەوەی پەنجەمۆرش، بەڵام ئەوەندە کێشەی هەیە هەست بە تۆزێک خاوی دەکەیت، واتە تۆزێک بە هێواشی دەیکاتەوە. ئەویش لەوانەیە لەگەڵ نوێکاری داهاتوودا ئەم کێشەیە چاک بکرێت و ئاستەکەی خێراتر بکرێت. سێیەم شت کەوا من بمەوێت باسی بکەم باسی کامێراکان. دوای تاقیکردنەوەی کامێراکان لە ماڵەوە بە تەواوەتی بۆم دەرکەوتووە ئاستی وێنەکانی زۆر باشە و وێنەکان تەواو سروشتین. ناتوانم بڵێم باشترین مۆبایلە بۆ کامێرا، بەڵام ئەوەندەیە ڕەنگەکانی تەواو سروشتین و زۆر باشە و بۆ ڤیدیۆ تۆمارکردنیش باشە و هەروەها مایکەکانیشی زۆر زۆر باشە. چوارەم شت کەوا من دەمەوێت لێرە باس بکەم بریتیە لە بڵندگۆکانی. بڵندگۆکانی بەرزترین ئاست نییە، واتە بەرزترین دەنگ نییە بۆ دەنگ بڵێ لە هەموویان بەرزتر بێت لە گشت مۆبایلێک، بەڵام بەڕای من چێژبەخشترینە. بۆچی چێژبەخشترینە؟ بڵندگۆکانی ROG بەم شێوەیەن، دانەیەکیان لێرەیە و دانەیەکیان لێرەیە، واتە لە هەردووک سەری ڕوونمایەکە دانراون، نەوەک لە سەرەوە و خوارەوە بارێتەوە، بەڵکو لە ناو ڕوونمایەکە لە بەشی سەرەوە و خوارەوە جێگیراون. بۆیە لە کاتی بەکارهێنان گەر بەم شێوەیە بیت سەوتەکە بۆ هەردووک گوێت دێت، بۆ ئەم گوێ و ئەم گوێت. بۆیە کاتێک چ یاری پێ بکەیت، چ گۆرانی پێ بکەیت، چ هەر شتێک پێ تاقیکەیتەوە. زۆر بە مورتاحی واتە چێژبەخشە، چڵکەکە ڕاستەوخۆ بەرەو گوێ دێت. و هەروە یەکێکی لە تایبەتمەندیەکانی بڵندگۆ کە لە ئەسوس ROG Phone دا بەدڵم بێت و من حەزی پێ بکەم و چێژبەخش بێت، کاتێک گۆرانیەکی HD بەکاردێن، واتە ئەمەی کە لە headphone دا ئەملا ئەولا دەکات دەنگەکەی، لەم مۆبایلەش بە هەمان شێوە بۆی ئەوەی بڵندگۆکان لەسەرەوە خوارەوەێت چ بەم شێوەی ڕایگریت چ مۆبایلەکە بخەیتە پشتە سەرتەوە وا هەست دەکەیت کەوا سەوتەکە ئەم لا ئەولا دەکات. بۆیە وەک وتم لەوانەیە بەرزترین ئاست نەبێت بەدەنگ، بەڵام ئەمەنەیە چێژبەخشترین بڵندگۆی لەسەرە. ئەمەش کەوا پێت باس بکەم یەکێک تر لە شتەکان panel ە RGB ەکەی کاتێک تاقی بکەوە، panel ە RGB ەکەی یەکێکە لە شتە جوانەکان لە مۆبایلە. خۆت دەتوانیت لە ڕێگەی setting ەوە کۆنترۆڵی کەی لە کاتی هاتنی notification، پەیوەندی، هەر شتێکە کار بکات یاخود کار نەکات، بەکاری بین بەکاری نێنین. کۆتا شت کە مێنتەوە دەمەوێت باس بکەم باسی video game ە، یاری کردن لەسەری. یاری کردن لەسەر ئەم مۆبایلە شێوازێکی زۆر باش و مورتاح و گونجاوی هەیە. تاکە شتێک کەوا لەسەر ئەم مۆبایلەدا بۆ یاری کردن لەلای من جێگای باس کرد و باس خواز بێت کەوا من پێویستە باسی بکەم، بریتیە لەوەی کەوا ئەم مۆبایلە لە کاتی یاری کردندا گەرمبوونێکی کەمتری هەیە، وەک دوێنێ باسم کرد سارکەرەوەیەکی باش لەسەر جێگیر کراوە. تەنها شتێک کەوا من پێویستە لێرەدا باسی کەم لە کاتی یاریکردندا بلاری PUBG هەموو quality ەکان تا extreme دەخوێنێتەوە، جارێ تاوەکو ئێستا 90 FPS ی بۆ زیاد نەبووە، بەڵام هیچ کێشەیەکی نەبووە تا ئەم خولەکە کەوا من لای ئێوە باسی دەکەم. یەکێک تریش کەوا لە شتەکان کە پێویست بێ باسی کەم لە یاریکردندا چەند دۆخێکی زۆر باش لە خۆی دەگرێت، وەروا shift ەکانیشی زۆر خێران. بەڵام شتێک کەوا من حەز بکەم باسی بکەم و گفتوگۆی لەسەر کەم بریتە لەوەی ئەم مۆبایلە لە کاتی بەکارهێندا ڕووبەڕووی گەرم بوون دەبێتەوە. بەڵام گەرم بوونەکە چۆن؟ ئەوەندەی من درکم پێ کردووە ئەو مادەی کەوا تێیدا بەکارهاتووە چ لە cover ەکەش ڕووپۆشەکەیدا مادەیەکی گەرمی دەرە، بۆ واتای ئەم مادەیە گەرمی دەبەخشێت. بۆ منە کاتێک ئاسایی تۆ بەکاری دێنی لەناو social media کانیشدا هەست بەوە دەکەیت کەوا ئەم مۆبایلە گەرم بووە، بەڵام من کاتێک سەیرم کرد لەناو setting ی مۆبایلەکە یاخود لەناو دۆخی gaming دا هەست بۆ دەکەم کەوا هیچ گەرم نەبووە، تا پلەی گەرمیەکەی 34 و 36 تەنها ئەوەندەیە ڕووپۆشی دەرەوەی مادەکە گەرمی دەرە، واتە کاتێک بەکاردێن وا هەست دەکەیت گەرمە، بەڵام گەر سەیری setting کەی هیچ گەرم نەبووە بەم شێوەیە. بۆیە ئەمە شتانە بن کە پێویستم زانی باسی کەم. شتێکی کەوا بمێنێتەوە لێرەدا باس کەم بریتە لە ڕووکار و سیستەمەکەی. سیستەمی ئەندرۆید 12 ئێستا جێگیر کراوە لەگەڵ ڕووکاری تایبەت بە کۆمپانیا ROG Phone. بەڵام شتێک کەوا لێرەدا هەیە ئەم مۆبایلە لە جۆری چینیە کراوە بە global، واتە ROM global ە. هۆکار چی ئەم جۆرە بەردەستە؟ جۆری global بە بیرگەکانی گەورەتر بەرزە، بە بیرگەی RAM ی 12256 یاخود بیرگەی 516 12 گێگابایتی. بەڵام ئەوەندەیە کێشەی ئەم جۆرەیان نرخە بەرزەکەیتی، نرخی زۆر گران دەگات بە نزیک 1000 دلار و هەروەها لە ڕووی تایبەتمەندی و نەفسی تایبەتمەندە تەنها جۆری global نرخەکەی بەرزترە. بۆیە ئەم جۆرەیان کە کراوە بە ROM global چ جیاوازێکی لەگەڵ global دا لە ڕووی بەکارهێنان و گەرم بوون و هەموو شتێکەوە هاوشێوەی global ە، تەنها لە کاتی پێگەشتنی نوێکاریدا نوێکاری بەم مۆبایلە ناگات، بەڵکو دەبێت خۆت بۆی داگریت. نوێکاریەکان 6 مانگ جارێک نوێکاری بۆ ROG دێت، ROG درەنگ سیستەم دەنێرێت یاخود وەک کۆمپانیا کتارنی هەموو مانگێک یاخود چەند هەفتە جارێک ئاسایش دەنێرێت. ROG چەند مانگێک جارێک یان دوای ماوەیەکی زۆر version ێکی نوێ یاخود ئاسایشێکی مانگانە نوێکاریەک دەنێرێت. بۆیە هەر کاتێک کە بتوێت ئەم version ی ئەم مۆبایلە بەرز بکەیتەوە دەتوانیت دوای 6 مانگ هەر ڕاستەوخۆ پەیوەندی بە flagship store ەوە بکەیت، چ بۆت بەرز کەنەوە چ ئەگەر لە دەرەوەی شاری سلێمانی و دەتوانێت ئەوان لە ڕێگەی چەند فێرکاریەکەوە کە زۆر بە ئاسایی بەرز دەبێتەوە پێت بڵێن و version ەکەی بەرز بکەیتەوە. ئەمە سەرجەم ئەو شتانە بن کەوا من بە پێویستم زانی بۆ ئێوەی خۆشەویستی باس کەم و لە ڤیدیۆی ئەمڕۆمەدا باسی کەم. لێرەدا هاتمە کۆتایی ڤیدیۆیەکە و تاکە شتێک کە مێنێتەوە نرخی ئەم بەرهەمەیە. نرخی ئەم بەرهەمە 749 دۆلاری ئەمریکیە، بەڵام ئەگەر بێت و بە ناوی تێک پڵەسەوە پەیوەندی بە flagship store ەوە بکەن دەتوان بە نرخی 729 دۆلاری ئەمریکی دەستی خەن و 20 دۆلار هەرزانتر، کەمەش داشکانێک کە بە ناوی تێک پڵەسەوە بۆتان دەکرێت و دەمانەوێت لێرەوە سوپاسی flagship store بکەین لە شاری سلێمانی بۆ دابینکردنی بەرهەمە. لێرەدا هاتینە کۆتایی ئەم ڤیدیۆ و تاوەکو ڤیدیۆیش تر بە خوای گەورەتان دەسپێرین و خواتان لەگەڵ.